لە مەراسیمێکدا زانکۆی سۆران ڕێزلێنانی بەخشیە دوو کەسایەتی هونەری قەزای ڕواندز کە ساڵانێک لە ناو دنیای هونەر و نووسین و چەندین بواری تری ئەکادیمی خزمەتی هاوشاریانی خۆیان و دەوروبەریان کردووە. تەیب موعتەسیم و زلال محەممەد دوو کەسایەتی ناسراوی ئەکادیمی و هونەری ڕواندزن کە ناوبانگیان لە ناو خەڵکی ناوچەکەدا لە بەرزی دەبینرێت. هونەرمەندێکی وەکو مامۆستا زلال کە هەموو تەمەنی خۆی بۆ پێگەیاندنی منداڵ و مێر منداڵ و خەڵکی ئەکادیمی و کە ئێستا کاریگەریەکی زۆریان بەسەر هونەر و مۆسیقا و شانۆکاری و وێنەچێشان و کۆمەڵێک لایەنی دیکەی هونەری هەیە. لە هەمان کاتیشدا هونەرمەند تەیب موعتەسەم کەسایەتیەکی سەرکەوتووە وەکو خاوەن پێداویستی تایبەت ژیان کۆڵی پێنەداوە لەگەڵ ئەوەی کە زۆربەی ئەندامانی جەستەی توانای کارکردنیان ئەگەر لە کەسێکی دیکەدا بەدی بکەین بۆ نمونە ناتوانێت کار بکا. بەڵام ئەو هەتا توانی کە پەنجەکانی کاری دەکرد وەکو هونەر ژیانی هونەری خۆی زۆر بەسەرکەوتووی ت کۆمەڵێک پیشنگای جۆرا و جۆر لە ماوەی ده ساڵ تا سیزده ساڵ کاری کردووە. تەیب موعتەسیم کە خاوەن پێداویستی تایبەتە و لە هەموو جەستەی جگە لە مێشک و یەک پەنجە لە دەستی ڕاست هەموو بەشەکانی تری جەستەی لە کار کەوتون، بەڵام هونەرەکانی لە کار نەکەوتون و بەڵکو بەردەوام لەسەر کۆمپیوتەرێک کاری دیزین و چاپکردنی کتێب و نامیلکەی بۆ خەڵک ئەنجام داوە. وەک خۆشی دەڵێت کە مەندامی بووەتە هۆکار بۆ ئەوەی لەسەر پێبوەستێت و وەک ڕەمزی خۆڕاگری بەردەوامی بەژیان بدات. ڕاست لە دەستەدا من کە مەندام، بەڵام ئەو کەمەندامی من نەبووتە ڕێگر بۆ من لەوانە من دەرفەتم هەبوو بیان پاڵتوستیم هەبوو بیا توانای هزریەکانی خۆم توانی بی پەرە بە ئیش و بە کار و کەساوەتی خۆم دەم. بەڵام زۆربەی کەمەندامانە زۆربەی ئەوە هەیە کە پێویستە هەم حکومەت و هەم لایەنە پەیوەندیدارەکان بە هەرو تواناکانیان بدۆزیتەوە و بتوانی بیانێکیتە سەر کار. هاوکات زلال محەممەد هونەرمەند و میوزیک ژەنی بە توانای شاری ڕواندز هەروەها پێشمەرگەی دێرین و خاوەن خەباتی پێشمەرگایەتی و دەیان ئەزموونی کاری هونەری و ئەکادیمی و نووسینی کتێب لە ساڵانی ڕابردوو وەک ڕێزێنان لە کارەکانی پەیکەرێکی بۆ دروستکراوە و بووەتە ڕەمزی شانازی دەڤەرەکەی خۆی. ڕێزلێنان مانای هاندانە، هاندانی هونەرمەندانە، هاندانی ڕۆشنبیرانە، هاندانی هەموو ئەو کەسانەیە کە دەستێکی ئەدەب و دەستێکی ڕۆشنبیریان هەیە. زانکۆی سۆران مەراسیمێکی بۆ ئەم دوو کەسایەتی ڕێخست و تیایدا لە بەردەم دەیان مامۆسای زانکۆ خوێنکاری زانکۆ ئەم دوو کەسایەتیە وەک دوو ڕەمزی خۆڕاگری و ڕەمزی شانازی گەلەکەیان ڕێزیان لێگیرە. ئامان زەحمەت کێنێن قەزای سۆران.